سڵاو خوێندکارانی خۆشەویست لە ئەخیر بابەتین لە چاپتەری دوی فیزیای پۆلی دوانزە کە ئەویش بابەتی ڕۆتیشنەڵ کینێتیک ئێنەرجیە، بەڵام ئێمە تەنها ئیشمان بە ڕۆتیشنەڵ کینێتیک ئێنەرجی نییە، لە هەمان کاتە ئیشمان بە ترانسلیشنەڵ کینێتیک ئێنەرجیە کە ساڵی پار لە پۆلی 11 خوێنوتە. من محاولە کەم کەڤەری هەر هەمووی بکەم بۆ ئیشڵای شکالێکت نەمێنێ. ئێمە بە شێوەیەکی گشتی kinetic energy two type. We have translational kinetic energy and rotational kinetic energy کە بابەتی ئەمڕۆمانە. Translational kinetic energy ئەکاتە چی جەماعەت؟ ئەکاتە KE transition ئەکاتە 1/2 mv square. If an object moving with any speed, then it has kinetic energy, and this kinetic energy is directly proportional to the mass of the object and the square of velocity of the object. So كامیان ئەفێکتی زۆرتر لەسەر kinetic energy velocity لەبەر velocity square. So if you double the velocity of the object, kinetic energy is increased by 4 times. But if you double the mass of the object, kinetic energy is increased by 2 times. لەبەر ئەمە سکوێری لەسەر نییە و kinetic energy and all type of energy can be measured by joule. وەکو یونیتەکان بۆ یەر لێ حساب بزانین یونیتی هەر هەمویان جوڵە. باشە. ئەگەر بێم rotational kinetic energy بدۆزمەوە جەماعەت rotational kinetic energy ئەمە بۆ ئۆبجێکتانەیە کە ڕۆتەیت دەکەن. ئێمە خۆمان دەرزی ڕابردووتمان mass is similar to the moment of inertia. Mass resists change in translational motion while moment of inertia resists change in rotational motion. So ئەم ماسە replaceەکەین بە I و Vش already ئەزانن replaceەکەین بە omega square. So in this case kinetic energy is directly proportional to the moment of inertia if angular speed is constant and is directly proportional to the omega square. يعني تو بڵێن rotational kinetic energy direct لەگەڵ mass ئەگەر omega constant بێ و directly proportional لەگەڵ omega square ئەگەر ئەمەیان I ببورن، ئەمەیان I direct لەگەڵ I ئەگەر omega constant بێ و direct شیشە لەگەڵ angular speed ئەگەر I constant بێ. لێرە کامیان ئەفێکتی زۆرتر لەسەر rotational kinetic energy. Of course the angular speed, because if you double the angular speed, rotational kinetic energy is increased by 4 times لەبەری سکوێری لەسەرە. بەڵام بۆ moment of inertia سەیمە. یەک کۆمنتی گرنگ هەیە لێرە لەسەرم بابەتە. rotational kinetic energy ئەمە directly proportional لەگەڵ omega square بۆ regular shapeەکان، بۆ نمونە بۆ solid sphere و disk وانی کە solid disk کە پێشتر خوێنوتە لەبەری ئەمانە لە کاتی ڕوڵینە هیچ distributionێ بەسەر ماسیانە نایە، بەسەر ماسی ئۆبجێکتەکانە نایەت. لەبەرەوە بۆ نمونە کە بڵین if a rotational speed, if angular speed of a solid ball is increased by 4 times, what happened to the rotational kinetic energy? ئەم بگەر لێرە 4 بنین 4 square کاتە 16. لەبەرەوە لێرە rotational kinetic energy کە increase ئەکا بە 2 times، یعنی کاتە 14. بەڵام ئاگادار بە بۆ ئۆبجێکتانی کە distributionی mass change بێت. بۆ نمونە ice skater مانێ ئۆبجێکتەکە distributionی ماسەکەی constant نییە وەکو ڕیگوڵە ئۆبجێکتەکانی کە پێشتر باسمان کردوون. بۆ منە ice skaterێکە توانێت distributionی ماسەکەی زۆر بە ئاسانی change بکە. سۆ لەو حاڵەتانەیە ئەتوانین وەکو نۆتێک بینوسینە لێرەیە for let's say an ice skater لەبەرەی زیاتر وەکو ice skater لە کتێبەکەی هاتووە. For an ice skater rotational kinetic energy is directly proportional to the angular speed, not angular speed square. ئاگاداری و حاڵەتە بن لەبەرەوەی لێرەیە distributionی ماسمان هەیە، لێرە distributionی ماسمان نییە. ئێستا بۆ نمونە تای پاسکیلێک لە inclineێکەوە rolling down کە خۆی هیچ گۆڕانکاری بەسەر distributionی ماسەکەیان نایە، بۆیە ئەگەر ئۆمیگاکە 2 times increase کە rotational kinetic energy بە 4 times. بەڵام ئەگەر ice skaterێک angular speedەکەی 2 times increase کە rotational kinetic energy کەشی هەر 2 times increase کە لەبەرەوەی لێرە گۆڕانکاری بەسەر چیە distributionی ماسیەت. Okay. Kata, in general, we have 2 types of kinetic energy, which are translational kinetic energy and rotational kinetic energy. If an object rolling down any inclined plane, like an object inclined ekobeta kharo, ham rolling eka, و هم transitionی لە پوینتێک کۆچێتە پوینتێکی تر. لەم حاڵەتەیە زۆر جار ئەگەری هەیە لە کوێشنەکەیە داوای تۆتەڵت لێ بکە. Total kinetic energy. So how to find total kinetic energy? Total kinetic energy is equal to translational kinetic energy plus rotational kinetic energy. ئەمە ئەلەکسەر هەر تۆتەڵمان بۆ شێوازە دۆزیوەتەوە پلسمان کردوون مەگەر دایرکشنەکان ئۆپۆزیت بووێ لە بابەتی ڤێکتۆرەکانە. ئەمیشە نووسینەوە 1/2 mv square plus 1/2 I omega square.
طبعا ما كريبا رجاي كي تريش بيكي كرجاي خيرا بلا ما إن شاء الله دواتر أم حالتتان بو باسكم باشا. أما موضوعي total kinetic energy إيش مان بتايبي كي تري energy هي لمبابتها لبري عادة object كان مان يان rolling up يان rolling down يعني incline كان لهني شوين potential energy اللي شوين نية بويا بيستا أكو review كيشبه gravitational potential energy تامبو review كمو. So gravitational potential energy چیه؟ Gravitational potential energy is an energy due to the position of the object. اما كاتا m times g times h. اگر object ماسي هبه و gravity هبه و height كي هبه او كاتا type كي energy هي كبيوتري potential energy. بونمونا استمنا اگر object rolling كات اما object معناه ليرا rolling كال لم incline rolling down كا اگر اما حالتي initial كيبه the object has a height based on the ground يعني بجوري ام ground كحسابي كين height معناها اما height معناها ليرا بس اگر object كليرا اور green height معناها ليرا height شنيكا zero كاتا تو امبلين ليرا potential energy معناها بلام ليرا potential energy zero لبري height كمان شونا zero بوچي ام بيوتي بويتيت بير mechanical energy چيه لبري تام لحظه مسي تايبي energy بيوتي translational kinetic energy rotational kinetic energy and potential energy gravitational potential energy بوچي امانه لبري mechanical energy is the sum of all type of energy is the sum of kinetic energy plus potential energy چونکه تو تایپ kinetic energy معنی تو این با شوش define کی با mechanical energy problem mechanical energy عمل پولی آنزش جاری کتب فینوتا ماشا mechanical energy اکر من بیدوز ما اما mechanical energy is sum of يعني let's say total kinetic energy plus potential energy يعني sum of kinetic energy plus potential energy وأم kinetic energy شو تزاني أكاتا شيء total أكاتا translational kinetic energy plus rotational kinetic energy plus gravitational potential energy. This is how you can find the mechanical energy. طبعا elastic potential energy معناه electrical potential energy معناه بس أمانة إيش ما بيني بوي example أني خمان لبرو ليرة أديان ناكن ونن mechanical إيش معناه كالكتبكا باس نكراو تنها باسي mechanical energy كي باشا mechanical energy just like angular momentum can be conserved أقداري وحالة mechanical energy can be conserved or let's say constant بس عملها شو حالتك عوابه هلين in the absence of friction force. So when friction force is neglected then mechanical energy is constant or conserved. شون لموضوعي بيشوا على فيديو بيشوا وثمان initial angular momentum will be equal to the final angular momentum. ليرالين initial mechanical energy is equal to the final mechanical energy. وكو ريفيك بو بابتي angular momentum لويك چكاتك او رولا من بكارنا رولي conservation of energy when the distribution of mass is changed. اي ليريا ما مستا چكاتي بلين initial mechanical energy is equal to the final mechanical energy. يعني چكاتك امر رولا بكار بينين بو حل كدني بسيارة كان من اقادار بن ليريا علين when the height of the object is changed. For example, if an object is rolling down, اسمه object معناه rolling down كا. اگر هم object ليريا بمحالة initial كي بيت إيرا، اگر دقت بي height كا change بيت، أو height كهم أنا لبرسيارة كا change بو. ليريا height نما height بو بزيرو، ليريا height كي maximum. So هر كاتي أم height change بو، أتواني initial mechanical energy equal كي بفينال بس remember أما كاتك راستا when friction is neglected. باشا in the absence of friction force أم حالتها راستا. Note man here. The first one, the law of conservation of energy is used when angular speed changed by changing the position of the object. اسمه position object ka change ولا شوية كوتشوت شوية كتير وعقدار بهم height change به. So when angular speed is increased in 2 time omega ka 2 time increase ka bo regular shape ki وكو solid ball بس man كرده ووت man rotational kinetic energy ki is increased by 4 time
because rotational kinetic energy is directly proportional to the omega square. بەڵام when distribution of mass change around the axis of rotation هەروەکەوەی ice skaterەکە کە باسمان کرد rotational kinetic energy in this case is directly proportional to omega, not omega squared. So if you double the angular speed, the rotational kinetic energy is increased by 2 times, not 4 times. Be careful. ئەم حاڵەتانە باسەکەین ئەگەر object rolling down کا چۆن ڕۆڵی mechanical energy بەکاربێنین و کە rolling up کا چۆن بتوانین ئەم ڕۆڵە بەکاربێنین. ئەمە حاڵەتی rolling down نەکەیەتی جەماعەت. ئەگەر ئێستا من بێم ئەم ڕۆڵە بەکاربێنم initial mechanical energy equal کەم بە final mechanical energy. جا ئاگادار بن لەم حاڵەتەیە جەماعەت کە ئێرە دۆزیەوە پێویست ناکات فینەڵ بدۆزیتەوە بۆ پرسیارێک بۆ نمونە ئێستا من لێرە باشتر بۆ ڕوونەکەمەوە ئەم دوانە ئیکۆڵن یعنی ئەگەر ئەمە 10 بێ ئەوش 10 ترەوە بڕایەوە بەڵام چۆن بەکاری بێنین بۆ هەلکردنی پرسیارەکانمان جەماعەت mechanical energy خۆی ئەکاتە چی initial ئەکاتە translational kinetic energy plus rotational kinetic energy plus gravitational potential energy بە زەمانە بۆچی بۆ initial مامە یەک تۆز بێنمە ئەم لاوە تەکنەلۆژیا ئەمەی کۆڵێکم بە final mechanical energy ئەمە کاتە KE transition بۆ final plus KE rotation بۆ final plus gravitational potential energy final باشە ئەمە initialەکانم ئیکۆڵ کردو بەچی بە finalەکان ئێستا وەرم باسێری initialکەین زۆری پرسیارەکانمان تەمەن خۆشی پێتەڵێ ئەڵێ if the object is starting from rest ئاگادار بە if the object starting from rest or ruling from rest means V is 0 and omega is 0. So we don't have initial angular speed and initial velocity if the object is starting from rest. يعني ما مصح هيج kinetic energy ما نية بله. چونك if we don't have velocity then kinetic energy of the object will be equal to 0. So لم حالته أمدو أنا equal بن ب 0. بابين سر gravitational potential energy. Gravitational potential energy is M, G and H. M is given height, we have height and gravitation أزانين. كاتل area we have only initial gravitational potential energy. طب أي ما وصل أمدوانا زيرو يعني ما وصل أجر mechanical energy بدوزينو بس gravitational potential energy بدوزينو طب بله ما بس بو initial. Okay, بابينا final point. Because the object is rolling, the object is gonna speeding up. خود زانیه که اللي جاي قبيت خوار ودون speed كت أبكا زوجة على برسيارة كان داوي translational speed كا يعني في final كاليرة يعني كده داوي أوميجا final كا شو ناكلم object اللي rolling down كاليرة بوستيت ناوستيدم سابي وكين أروى بس اللي في final كي معناه يعني أوميجا final كي معناه سو اللي kinetic energy هي هردو type كشيء هي هم transition معناه وهم rotation معناه بلام جماعة we don't have gravitational potential energy since height is 0. I say malaria almost touch to the ground. So its height is 0. So gravitational potential energy كابه بزيرو. كاتن لم جور برسياراني يا جماعة. توتن هابيستك على سرة شيء بدوزيتها. لابو initial gravitational potential energy بدوزيتها. بو finalish total kinetic energy بدوزيتها. جا أكري ما شون برسيار بيتها. جماعة أكري لي ريام heighted باته. ونم heighted باته 2 متر. وماسي object كات باته 1 كيلوغرام. بونمونا. Gravity 9.8. But if an object is rolling down an inclined plane from height 2 meters, when the mass is 1 kilogram, gravity is 9.81, what is the gravitational potential energy? What is the total kinetic energy at the bottom? Total kinetic energy بدوزورو at the bottom. إمنا زانم P initial أكاتا total. چونغم دوانا كويان كيتو gravitational potential energy initial أم دوانا كوكيتو كاتا KE total ماشا سولم حالة أما كاتا MGHI is equal to total kinetic energy يعني أجر ماسك time gravity height كم already total kinetic energy مدوزيو because initial mechanical energy will be equal to the final mechanical energy باشا أجر object كا rolling up كالم حالة أتشبكين أجر object كمان rolling up كا مام حالة بيبلم استعمى rolling up كا طبعا هيج object ناتواني rolling up كا from rest يعني ناتواني ل incline كليرا object بري تسرهم initial speed كي 0 بي چونك initial speed كي 0 بي سرناك
بۆ منەوە کۆڵی لاسی بۆ وەرگری لێرەوە ئینیشەل سپیدێکیە بێ ئەی لێرەیە سپیدەکەی چەندێکە ئەم VI هەیە لێرەیە ئۆبجێکتەکە دایمە لە بۆتما VI هەیە دایمە لەسەری شۆ هەروە بۆ بوو بیدۆزینەوە لێرەشا VI هەیە بەڵام ئا لەسەرکە ئەچێتە تۆپی ئینکلاینەکە زۆر جارەڵێ با لێرەیە بوەستێت پرسیارەکە خۆی پێتەڵێ ینی لێرەیە چۆتە حاڵەتی ڕێستەوە ئێستا لەم حاڵەتەیە چۆن بتوانم initial mechanical energy ئیکۆڵکەم بە final mechanical energy خۆتە زانی mechanical energy is the sum of all type of energy باشە لێرەیە شتێکمان نییە بە ناوی gravitational potential energy و خۆتە زانی لەبەری هایتەکەمان زیرۆیە بەڵام we do have kinetic energy both translation and rotation ئەمە لێراڵین KE transition plus KE rotation بەزەمە بۆچی بۆ initial وتمان هایتمان نییە هایتەکە لێرە زیرۆیە کاتە gravitational potential energy زیرۆیە ئەی لە فینەڵە so the object is came to rest V final زیرۆیە ئۆمیگای final زیرۆ بێ so total kinetic energy of the object is zero the only energy we have at the top of the incline is gravitational potential energy so بەم ڕێگایە تۆ ئەتوانی چی بدۆزیتەوە هەلی پرسیارەکە بکەیتر لەم جۆرە پرسیارانەیە بۆ منیان V initial unknown یان V final unknown یانەکرێ height unknown بێ سۆڕوڵەکانە نووسی بۆ منە لێرامان نووسی 1/2 mv square لێرا نووسی 1/2 I omega square لێرا نووسی mgh و بەو شێوازە توانی هەلی پرسیارەکەت بکەیت ئاگاداری یەکشت بن ڕێگەی خێراش هەیە بۆ ئەمە با یەکجاری ڕێگە خێراکان باسکەم بۆ ڕۆڵین ئاپ زۆرجار داوای VI-ەکە بۆ ڕۆڵین داون زۆرجار داوای VF-ەکە یان داوای ئۆمیگا F-ەکە چۆن بتوانین VF یان ئۆمیگا F یان لێرە VI یان ئۆمیگا I بدۆزینەوانێت زۆر باشە دواتر گەڕێمەوە سەر ئەمانە ئەما کرێوەکو ڕێگەی خێرا بەکاریان بهێنی بەس با بچینە سەر سامپل پرۆبلمی 2A لەسەرم بابەتە باش ئەمە sample problem 2A we have a solid ball with a mass of 4.1 kilogram and radius 0.05 meter starting from rest at height 2 meter from an inclined plane طبعا ئەمە solid ball شەیپەکە زۆر مهمە بیزانی starting from rest omega initialەکەمان زیرۆیە هایتەکەی یاوە initial is 2 meter and rule down 30-degree slope what is the translational speed of the ball when it leaves the incline يعني کە لێرە leaving inclineەکە translational speed translational speedەکەش مەبەستمان لە چیە مەبەستمان لە V final so how to find V final remember initial mechanical energy must be equal to the final mechanical energy so we don't have kinetic energy and total kinetic energy at the top of the incline because the object is starting from rest so the only energy the object have is gravitational potential energy so we have initial gravitational potential energy at the top with man VI0 omega I0 هیچ kinetic energy كينية بەڵام لێرە لە bottom هایتەکە زیرۆیە هەروەی کە لەسەرەوە نووسیمان we have total kinetic energy so تۆ لەسەر ئەساسی ئەمە حەلی پرسیارەکە ئەکەی ئەبێ ڕوڵەکانی ئەمە بنووسیت و وردە تا V final و V final بدۆزیتەوە so چۆن ئێستا V final بدۆزینەوە جەماعەت you already know gravitational potential energy is mgi that's equal to KE total which is translational kinetic energy plus rotational kinetic energy ئەمە ڕۆڵی transition ئەوە ڕۆڵی rotation باشە ئەمە کاتە mghi 1/2 mvf squared plus 1/2 since we don't have the moment of inertia and omega final ئەتوانین ئەم ڕوڵانە بکەینەوە because we have a solid ball the moment of inertia of solid ball is 2/5 mr squared and omega final ئەتوانی بکەی بە V final ڕوڵی چاپتەری یەکەم VT is equal to R omega ئەی ئۆمیگا کاتە چێ کاتە V over R بەڵام لەبەری ئۆمیگاکەم سکوێرە ئەبێ ڤیەکەش سکوێرکەم و ئارەکەشی لێ بکەم سکوێرکەم ئێستا جەماعەت ئەتوانین با بڵین ئەلێرە بڵین ئەم ئار سکوێرە لەگەڵ ئار سکوێرە ڕوە ئەو دووە لەگەڵ ئەو دووەیە ڕوە لە هەرسێکیان ماسەیە ئەمە ماسێک لێرە ئەو ماسێک لێرە ئەو ماسێک لێرە یعنی ئەتوانی دیڤایدی هەمووی بکەی بە ماس چی ئەمێنێتەوە با بینووسین so GHI is left in this side لێرە 1/2 VF square مایەوە plus 1/5 VF square مایەوە سێریکە چەند ئاسانتر بوو پرسیارەکە so VF-ەکان ناونە ئەتوانین لەو بەر VF-ەکە بە common figure وەرگرین لێرە 1/2 is left لێرە 1/5 is left
So أتواني same base بورجري. So that's VF square. Same base again 10 أما كاتا 5 plus 2 كاتا 7 over 10. So GHI is equal to VF square and that is 7 over 10. وكو بيم within V final which is translational speed is a noun. شون ام translational speed بدوزينو جماعة أبي خو معلم 7 over 10 نجات بين يعني تواني multiply 10 over 7 كي يعني cross product كي خو فرق ناكا أما أنا همي cancel أبن so only VF square is left so كاتا 10 over 7 GHI أماش VF square باشا تو بي VF دوزيتو كاتا square rootي 10 over 7 GHI كاتا جيشين بما تو تواني بم رجاوي فينال بدوزيتو تنها رقم كان دابنيرو رقم كان دابنيرو باساني تواني خلي برسيارك بكين so V final is equal to 10 over 7 times G is 9.81 and initial speed is 2 لما V final دوزينو كاتا تشنك طبعا لما هم ستيبانا جاتا بيم ستيباني كليرا كراو كاتا 5.29 meter per second باشا پێشەوەی بێمە سەرم نۆتە تۆ توانی ئەمە بە کوێیش هەڵکەیت بەڕێگای خێرا هەلیکەی کە لەسەرەوە باسمان بەجێم هێشت و ویستم باسی بکەم جەماعەت کوێیەکە چییە ئێمە ڕوڵێکمانەیە کە تۆ توانی بۆ V final بەکاری بێنی باشە ئەمە کوێی سۆ چۆن بتوانین V final بدۆزینەوە لەم جۆرە پرسیارانەیە V final ئەکاتە چی؟ ئەکاتە 2GHI x plus 1 یعنی ئەم ڕێگایەمان هەیە لێرە ژێ سکوێر ڕوتەکەیە جیمانەیە which is 9.81 initial height مانەیە بەس ئەم ئێکسە نازانین ئەم ئێکسە کۆفیشنتی بەردەم MR square لە moment of inertia for example ئەتوانین بڵین moment of inertia is x MR square so if x is 1 MR square یعنی لە شوێنی ئێکسەکە یەک دابنێ مەما بێ بە ring so moment of inertia ring MR square ئەتوانی یەکەکە نووسیتەوە بەڵام ئێکسەکە چەندێکە یەکە بۆ نمونە ئەگەر لە بری ئێکسەکە 2 over 5 MR square دابنێم ئەمە ئی solid سفیرە کاتە کە solid سفیر بڵێم ئێکسەکەی چەندێکەڵی 2 over 5 چونکە لە شوێنی ئێکسەکە نووسیمە ئەگەر بۆ نمونە solid سفیر بێت solid hollow سفیر بێت 2 over 3 MR square ئەکە بڵێم ئێکسەکە چەندێکەڵی 2 لەسەر 3 کاتە جەماعەت ئێکسەکە ئەو کۆفیشنتەیە کە لە بەردەم MR square هەیە پلس یەکێکیت یەکسەرەگەی بەڕوڵەکە ئەمە تاقی بکەینەوە بەم ڕێگا خێرایە سۆکە VF بدۆزینەوە بۆ کەشنەکەی پێشتر کە solid ball بوو solid ball ئێکسەکەی 2 over 5 کاتە نووسین چی 2GHI لە بری ئێکسەکە نووسم 2 over 5 plus 1 ئێستا لەمەوە یەکسەر VF دۆزینەوە کاتە 2GHI لێرە سیم بیسەکە 5 کاتە 7 over 5 ئەگەر ئەمە پلسی یەکی ئەم پێنجەش بەریتە سەرەوە کاتە چی پێنجەکە بەریتە سەرەوە کاتە 5 times 2 10 GHI over 7 کاتە ڕێک گەیشتین بەم ڕوڵەی کە لێرە باسمان کرد کاتە پێویست ناکات دانیش ئەم هەموو خۆیە بکەیت و بەم ڕێگایە من VFم بۆ دۆزیویتەوە بۆ هەر هەمویان بۆ منە بۆ ڕینگ VFەکە کاتە GHI بۆ دیسکە کاتە 4 over 3 GHI لەژێ تەوەنج سکوێر ڕوتە بۆ هۆلۆسفیر 6 over 5 GHI و بۆ سۆلیدسفیر 10 over 7 GHI ئەمە هەموو جارێک شەروا دەرەچێت ئاگادار بن لێرشا ئێکسەکانم بۆ دیاری کردووی ئەگەر ئین کەیس ڕوڵین ئەپ بوو خوێندکارێک لەوە چێ بپرسێ بڵێ مامۆستا ئەمە بۆ ڕوڵین داورە ئەگەر ڕوڵین ئەپ بێت عادەتە بۆ پرسیارانی کە ڕوڵین ئەپە کوێشنەکە داوای VI-یەکە یان داوای ئۆمیگا ئایەکات بۆ نمونە ئەتوانی یەکسەر ئەمە هەرچی F بیکە بە I و هەرچی I بیکە بە F یەکسەر ڕوڵەکە توانی وا لێ بکەی VI پێ بدۆستەوە بۆ نمونە ئەگەر ئێستا لێرە مێ VI بدۆزمەوە ئەکاتە 2GHF ئەمە پێشتر F بوو کردم بە I ئەوە I بوو کردم بە F over X plus 1 ئەمە ئەتوانی چی پێ بدۆزیتەوە جەماعەت ئەتوانی VI پێ بدۆزیتەوە لە پرسیارەکەیان باشە ئەگەر لە حاڵەتێکا VI شت دۆزیەوە پرسیارەکە داوای ئۆمیگا I کردبوو V is equal to R ئۆمیگا ئەتوانی ئۆمیگاکە بدۆزیتەوە کاتە V over R یعنی ئەو V کە هەمانە کە دۆزیتەوە VI کە دیڤایدی ڕایدێسی کە یەکسەر ئۆمیگاکەشت بۆ دەرەچێت و بە هەمان شێوە بۆ ئەوەی سەریشەوە ڕاستە
باشە ئەلێرەیە ڕوڵێکی ترم بۆ نووسیون بۆ دۆزینەوەی تۆتەڵ kinetic energy کە پێویست پێ بێ چۆ پرسیارمانەیە داوای تۆتەڵ kinetic energyەکە کە وتی تۆتەڵ kinetic energy بۆ بدۆزەرەوە تۆ بێ KE transition بێنیت پڵسی چی بکەی پڵسی KE rotationی بکەی باشە بۆ KE transitionەکە خۆ دەبێ بنووسی 1/2 mv square plus 1/2 I omega square ئەنجە دواترە بێت چی بکەی بێ پێی شەیپەکە بە پێ و شێپی کە هەمانە ئەم مۆمنت و فینیشایە بنووسیتەوە بنووسە x mr square چونکە احتیمالی هەیە دیسک بێس ئەنی سۆلیسفیر بێ هەر شتێک لە بابەتە ئۆمیگاکەشە کاتە v square over r square ینی وەڵحاصل خۆتۆکی زۆرمان پێچێ بەڵام تۆ کرێ لە ڕێگەی ئەم ڕوڵەوە یەکسەر KE تۆتەڵ بدۆیستەوەمەوەکو کیوکوەیەک باشە KE تۆتەڵە توانی بڵێ 1/2 mv square x plus 1 ئەم ئەکسە چی بوو کۆفیشنتەکەیە بۆ نمونایە کە دیسک بوو 1/2 دابنێ ئەکە ڕینگ بوو یەک دابنێ و دای بنێرەوە KE تۆتەڵە دۆزیت بە ئاسانی ئەمە وەکو ڕێگایکی خێرا حەزم کرد ئەمەتان پێ بڵێم با ئەم نۆتەتان پێ بڵێم لێرە ئەمە کوێشتێکی بە کەلۆری بوو ئەڵێ which of the following ball has a greater final velocity ئەو بۆڵەی کە فریفۆڵانە بکرێتە خوارەوە یانە بۆڵەی کە ڕولینگ داون بکە ئەمە دانیشان بکرێتە خواریان ێستا من دوو تۆپم پێ یەکی لە یەک ساتە یەکێکیان ڕۆڵینەکەم یەکێکیان درۆپەکەم کامیان فینەڵ ڤیلۆسیتیەکەی لە بۆتما زۆرترە ئەوەی فریفۆڵەکەیانەوەی ئەوسەر ئەتوانی خلیشی نەکەی هەر بێخلکردن یەکسەر زانی فریفۆڵەکە وی فینەڵەکەی سۆرترە لەمەیان لەبەرێ ئەم ئۆبجێکتە هەم ترانزلیشنەڵی هەیە هەم ڕۆتیشنی هەیە بەزەمە تەنها ترانزیشنی هەیە لێرە جگە لە ئێڕزیستنس فریکشن فۆرسی سەرفسەکەش ئەفێکتەکە سەریوای لێکە خاوتر بێتەوە بەس لێرە تەنها ئێڕزیستنسە واتوانی بە ڕوڵەکانی پاریش بیدۆزیتەوە بە چوار ڕوڵەکە کاتەگەر بۆ هاتۆ فریفۆڵەکان ڕوڵین داونەکەڵین فریفۆڵەکە فینەڵ سپیدی زۆرترە و لێرەش ئەکسپلێنم کردووە هەرەوەنە بەوەی فریکشنەکانی شۆتوانی کسەر وڵایک بیتەوە پراکتیسی دوو ئیمانەیە جەماعەت practice 2e practice 2e question number 1 1.5 kilogram bicycle tire. Bicycle tire is the shape of a ring. Write this yawa. Start from rest and roll down. Arrow Allah bazmake. Hama rolling down. Aga rolling down be starting from rest. Ama 0 حتما داوي في فكالة كوتاية. داوي في جنكاش داوي اشتكي تركات ويا برولك بيدوزينو. Starting from rest and roll down from the top of a hill that's 14.8 meter height. اما height شيء تتي 14.8. باشا. What is the translational speed of the tire when it reaches the bottom of the hill? على على VF دوزرو. لبوتمي سيرفسكا على find VF translational speed. من بيم وتي بيرو لخيراك VF كاتا شي كاتا GH يكسرون درجة. هر بو پروفی خوشتن بوی بینەوە سەر ڕۆڵەکە VF 2GH ئەکسەکە چەندێکە بۆ ڕینگ یەکە لێرە 1 + 1 کێکاتە 2 ئەو دووە لەگەڵ دووەکەی سەرەوە ڕوا so only GH is left so this is how you can find translational speed for a ring باشە G-ەکە یاینێتێ بەڵێ یاینێت ئەزانین 9.81 هایتەکەش ئەزانین it is 14.8 so this is how you can find the final translational speed at the bottom which is equal to 12 meter per second اما کوشنی یەکەم بوو کوشنی دووەممانێ باش کوشنی دووەم ئەمە ڕیگۆلەر باسکتبۆڵە باسکتبۆڵ جەماعەت ئەبێ ئاگادار بی کە مۆمنتۆ فینیشیاکەی 2/3 mr square یعنی ئەم ڤالیوە بێ بەچی ئەبێ بە x ئەکە دوایی ئیشمان پێ بوو has 25 centimeter diameter and may be approximated as a thin spherical shell. How long will it take a basketball starting from rest to roll without slipping 4 meter down and incline? طبعا جماعة أنا بدعوي تايمك أنا بدعوي اشتكي جاوسترك يسابون من أما أو هولوسفيرية rolling down أكا على چنك تايمي بيج يعني ليرة تاقا تيرا تايم بودوزرو. How long does it take باشا starting from rest أما V إن شاء الله كمان 0 okay و roll without slip 4 meter down and incline أو 4 meter height نيق ونيوتو height على أكر 4 meter لسر incline كببرا يعني ألي ربو إيرا 4 meter بيت باش
and makes a 30 degree with horizontal angle يشيا 30 degree. جماعة ئێستا من دڵتاتیم پێویستە بەڵام دڵتاتی لەم ڕوڵانە نییە کە باسمان کرد بەڵام ئۆڕەدی لە چوارڕوڵەکە تۆمت خوێندووە V initial و دڵتاتی و لە ئینکلاینیشا دەرزی پێشوو پێم وتن وتم ئێرا توانی بکەی بە دڵتا X ئێراکەی بە دڵتا X سۆ توانی ئەم ڕوڵە بەکاربێنی دڵتا X is 1/2 VI plus VF دڵتاتی هەکە دیقەت بن دڵتاتی ئەناونەکەیە V initial 0 دڵتا X مان هەیە 4 بە V final مانیە بەڵام V final ئەلێرە لە پرسیارەکەیە given نییە بێبی دۆزینەوە چۆنەی دۆزینەوە بۆ ڕوڵانەی سەرەوە باشە ئەگەر V final دۆزینەوە جەماعەت 2GHI X plus 1 بەڵام جەماعەت Xەکە هیچ هەمانە 2/3 بەڵام HI یەکەم نییە یعنی من HI نییە لە پرسیارەکە ئەم هایتەی نییەوە ئەتوانین ئەم هایتە لە ڕێگەی ساینەوە بدۆزینەوە چونکە sin 30 is opposite which is HI over adjacent which is delta X ئەمە HI من دۆزیەوە ئەمە 4 sin 30 ئەنجا لێرە دایبنێمەوە ئەشتوانم ڕوڵەکە وا لێ بکەم if height is not given هەنی ئەگەر لە پرسیارەکە height نەدرا بۆ توانین تۆزی ئەم ڕوڵە دەستکاری کەین VF-ەکە چی لێت هەبێ بە 2G delta X sin theta over X plus 1 یعنی ئەتوانین ئەو ڕوڵەی کە پێشتر خوێنمان ئەگە دیقەتی بێسە هایتی تیا نییە ئەمە تەنها و کاتانە بەکاربێنە کە هایتەکە گیڤن نەبوو ئەگەر بەم ڕێگایە دۆزیتەوە ئەمەت پێویست نییە ئەمە تەنها بۆ کاتێک کە بتێ ئەم ستێپە لە کۆڵ خۆت کەیتەوە یعنی چی لێت ئێساکەر VF دۆزمەوە هەکاتە 2 times 9.81 times delta X which is 4 and sin 30 divided by X-ەکە چەندێکە 2 لەسەر 3 plus یەکێکی ئێستا بەس ڕقەمە و بە ئاسانی VF-ەکە ئەدۆزینەوە VF-ەکە لێرە چەند دەرچووە 4.85 دەرچووە 4.85 meter per second بەڵام پرسیارەکە داوای چیەکە داوای دڵتاتیەکە ئێستا ڕقەمەکان دانینەوە دڵتا X-ەکەمان چەندێکە 4 میترە 1/2 V initialەکەم 0ە V finalەکەم 4.85 times دڵتاتی ئێستا ئەتوانی ئەم دووە لەگەڵەوەیە هۆکۆڵە کورتی کەیتەوە یاخود ئەمە تایمی ئەو بەرکەی لەمەوە دڵتاتیە دۆزیتەوە کە ئەکاتە 1.6 second 1.6 second زۆر باش هیوادارم سوتان لەم ڕێگایە وەرگرت بێ کە پێتان باش بووە گەر ناتوانانی ڕێگا دووری درێژەکەی خۆی بەکاربێنیتەوە کۆمەڵی پرسیارمانێ لە چاپتە ریڤیو ئەمە پرسیاری 28ە already بە نۆت پێم وتن ice skater use the conservation of angular momentum to produce a high speed spin when brings the arm close to the rotation axis. Imagine that the skater move her arm inward, cutting the moment of inertia in half and therefore doubling the angular speed. عليك دستي هنا وتو إيرا moment of inertia كمي كردوا angular speed كاش double بو خدانا زين شوكا ما سكني زي قلتوا l'axis of rotation. So doubling the angular speed. If we consider the rotational kinetic energy, we see that the energy is doubled. قدر من الرياض kinetic energy ببي أو برسياري كلا ناو كتابك خوش يعطوا direct لقل أوميجا نك أوميجا سكوير لبري ليرا ice skater و distribution ما change بو أو تا angular speed كا double بو kinetic energy كاش بو بتشان بو double. Thus the angular momentum is conserved but kinetic energy is not. يعني already زارين لم حالتها energy يعني مبلين angular momentum conserve به بلام خو kinetic energy conserve نابه. Where does this extra rotational kinetic energy came from? كconserve نابه أم energy زيادة لكو هاتو بوي إيشو هاتو work. So when the skater move her arm inward, work is done. Work يشار بجول measure we change the angular kinetic energy. يعني where does this kinetic extra kinetic energy came from? It came from the work because work has been done and changes the angular kinetic energy. Question 30 in chapter review, we have a 35 kilogram bowling ball with radius 13 starting from rest at the top of incline 3.5 meter in height shower. Find the translational speed. Already أمام باسكت خوشويستان هم جارك يشار بو هم كاتك translational speed بو solid ball أكاتا 10/7 GHI. So جيكا given a 9.8 81 وهايتك الشاو 3.5
دانینەوە VF دۆزینەوە ینی پرسیارەکە ئاڵۆزیکی تیا نییە. A solid 240 Newton ئەمە کوشتنی 31 with radius 0.2 meter rule 6 meter down a ramp. يعني ئەمەش دیسانەوە وەکو پرسیاری پراکتیسەکە وایە ئەمە ئەلێرەوە کاتە تەخوارۆ 6 متری بڕیوە یعنی ئەمەی کەیەتی چیە دڵتا ئەکسە سۆلید بۆڵیشمانەیە باشە 37 degree slope incline. If the ball starting from rest, so V initial chaneka 0. What is the angular speed of the ball at the bottom? الاريا داوي اوميجا اف اوميجا اف هلاك هذا الشان جماعة اقدر بن اگر في اف بدوزينو divide r بكين ها v is equal to r omega chapter 1 اگر في اف كالاريا بدوزينو divide r كبكين يصير اوميجا فاينل بومان درجة اتوانين وكو بيم وتنسل لنا هايتك given نيا وتمجر هايتك given نيا ويكسر امر الله بكار بينا so 2g delta x sine theta over x plus 1 يعني توانين بلي sine is opposite over hypotenuse لما هو است v final دوزينو ك v final مان دوزيو divide r يكين omega final كش دوزينو 2 times 9.81 times delta x which is 6 and sine is 37 divided by x is it is solid ball it is 2 over 5 plus 1 لما جماعة اگر امشتانا ضرب كين في فاينل دوزينو في فاينل كمان 7.1 متر per second درشو اي چون بتوانين اوميجا فاينل دوزينو ببيورو ليك هم انا بيشتر اوميجا فاينل چون بسيارك او تيتي انجلش سبيد مو دوزرو سو ما كاتا چي كاتا في فاينل divided by r وكاتا 7.1 divided by radius ثم radius يا الاريا 0.2 متر كاتا 36 rad per second اما كوشني 31 بو اما يان داواي دلتاتينا اكد داواي اوميجا فاينل يكد او جواز كيبو لك البرسياري براكتيس كان كوشني 37 مانيو يا كوشني ترماوا لسرن باب تباسي كين we have 0.02 meter diameter coin طبعا نما diameter عادة تو اما كوشني 37 بو تو عادة ايشد با diameter نيلا برسيارة كان ايشد براديوس هي so radius is diameter divided by 2 diameter كي كهمان 0.02 اگر ما divide 2 تينا كات 0.01 so مكا draw radius استا rule up 15 degree an inclined plane جماعة امان سركوتو اگر دار بن فرقية لقا برسيارة كاني بيشترا اما ruling up okay the coin start with an initial angular speed of 45 اما omega initially 45 rad per second چون قوت معنا بي initially habit دائما لبوتما velocity معناه اگر دار بالله top عني معنى how much vertical height it gain before stop rolling يعني بيرجو إلى ريا بوست في فاينل كي ببقى زيرو vertical height يعني h بتوزر ولا بري إيرا إن شاء الله إيرا فاينل ما كان ب h f قاتلن برسياريا بيس لسر إما شيء بدوزينو h f بدوزينو جماعة h f باشا لبري برسياريا كي كهمانة شيء معنى coin is the shape of disc أتواني أكسر برولة خيراكا بلاي v final يعني مان بعكسه بيكي نبري rolling up بلاي v initial is equal to 2GHF x plus 1 طبعا لبرسيارك HF unknown x زاني is 1 over 2 because it's a disk VI مانية بس omega I مان هي جماعة تواني VI بدوزيتو VI كاتا R times omega chapter 1 R is 0.01 and this is 45 and that's equal to 0.45 meter per second كاتيسا VI شمير so تنها چی میگه HF تو توانی هر دولا سكوير كي جماعت باشا بوچی اما به VI سكوير ام سكوير روتا روا لقل سكوير كي يريا so 2GHF منيتو لجيري شو 1 over 2 plus 1 إسا كدي قد بي هموش تكمان هي تنها HF نبيت وهي رقم كان دابنيتو اللي VI دابنيرو 0.45 سكوير اتواني لو simplify تريش يجيبو من السيم بيز بدوز توليريا 2 times 9.81 times HF أما شكاته 1.5
ئێستا بەس HF ئەناونە ئەتوانی HFەکە بە ئاسانی بدۆزیتەوە which is equal to 1.55 10 to power -2 متر. ئەمەش پرسیارێکی جیاواز بووم پرسیارە داوای HFیە کرد پێویست بوو لەسەرمان ڕادیەس بدۆزینەوە چون دایامیتەری یابوو و پێویست بوو لەسەرمان کە لێرە HFەکەی نەیابوو V initial بدۆزینەوە و V initialەکەشمان دۆزیەوە کردیە 0.45 و لە پرسیارەکە دامانە یەکێکی تر لە پرسیارە گرنگەکان کە پرسیاری چلوویەکە بە ئەم پرسیاری چلوویەکەتان بۆ باسکەم پرسیارێکی گرنگە ئەمیش پێشتر لە بەکەلۆری بە چەند ستایلێکی جیاواز ئەم پرسیارە هاتوتەوە کوشنی 41 ئەڵێکی a solid sphere roll along horizontal surface at constant linear speed without flip show that طبعا ئێمە بە پیشوازی multiple choice ێتەوە ئێستا پێ دەڵێم چۆنێتەوە بەڵام لێرە show that the rotational kinetic energy of the solid ball about the center is 2/7 of total kinetic energy. على proving ka rotational kinetic energy bo solid ballaka akata 2/7 يعني دولا سر حوتي total kinetic energy. زي ما تشون proof كين جماعة طبعا ما كيوي شيء هي بس جاربة ما برجع بوتام كم rotational kinetic energy أجر أما بيننا أم عندني أكاتا كي total هبيب كاتا چن هبيب كاتا دولا سر حوت جاور با أم دوانا وردی كين أو رولكاني منو سيمزانا كاتا 2/7 so كي rotation already زاني أكاتا 1/2 I omega square divided KE total أكاتا 1/2 mv square أما بو transition أكا plus 1/2 I omega square باش ما أما يكتوز برينا أولاوا أما مشوازة استا أما چی ليكين طبعا لو دوانا كاسل الله وانا قدار بلبري ليرا plus مانيا so بيه مانا بكينو I is 2/5 mr square because we have a solid ball moment of inertia of solid ball is 2/5 mr square omega كشكات v square over r square اما لكيو هات دي سالم رولو هات اما v هكات r omega بوي بلي اما لكيو هاتو سريليتك نتشي 1/2 mv square plus اما رقبو كوي سروايا كات هرو عدالة چيتو moment of inertia 2/5 mr square امی شکات v square over r square ئێستا کۆمەڵشتی زۆر کانسڵە بن جەماعەت بۆ نمونە ئەم دووە لەگەڵ دوایە کانسڵە بێ ئەو r square لەگەڵ r square کانسڵە بێ لێرە بە ئاماشێ ئەمانە هەمووی کانسڵە بن so چی ئەمێنێتەوە لەسەرەوە 1/5 mv square مایەوە لە خوارەوە 1/5 ئەفو ئەمەیان دووە 1/2 mv square plus 1/5 mv square مایەوە باشە ئەنجا ئەکە دیقەت بێ لێرەیە لێرەیە ئەمە 1/5 با بنووسم تۆزێ simplify تریکەین لێرەیە mv square is a common figure mv square common figure لێرە 1/2 is left لێرە 1/5 ئەنجا جەماعەت هەلێرەیە ئەم دوانش کانسڵە بن ئێستا چونکە لە بینی ئەم دوانەیە multiplication هەیە so لە ئەخیرە لەسەرەوە 1/5 مایەوە لە خوارە 1/2 plus 1/5 اوكي اما 1/5 همش 10 اما 7 over 10 كا سيم بيسان بورغري سو ما كاتا 1/5 times اما بريت سرو 10/7 سو ما شكاتا اما يك دو 2/7 كاتا بمشي ازا ببروفيكي بيجي مشتي بيجي رجع خيراكت بيبلم شلون من الامتحان هيتو على solid ball rule along horizontal surface the ratio اما ratio يا باشا the ratio of the rotational kinetic energy to the total kinetic energy is equal to which of the following كاتا بيبزاني بو solid ball ريجي نيوان يا رشوي نيوان rotational kinetic energy بو total هميشا كاتا چن اكاتا 2/7 ايگر شيبكي غوري شيبكي كر بهولوسفير يا شتيكي تري لو بابتي ليكر چون بتواني هلي برسيارك بكين جا اليريا من كيوغويك مه عادة سيمبولي اي بكاري هنم rotational kinetic energy و سيمبولي بي بكاري هنم بو translational kinetic energy و total kinetic energy كاتا KE rotation plus KE transition كاتا تو أنا بلهم A plus B
بەکارهێنم بۆ KE total. باش ئەمە خۆمان دامان نامشتانە KE rotation A KE transition B لەبەرەوەی A و B کۆکەیتەوە ئەکاتە total کاتە A plus B لەبری چی بەکارم لەبری total. ئێستا لەم کوێشناڵە چی ئەڵێ ڕێشوی total ئەڵێ the ratio of the rotational kinetic energy to the total kinetic energy equal بە چی؟ equal بە چی؟ باشە من rotationەکەم بە چی داناوە A تۆتەڵەکەم بە چی داناوە A plus B ئەی مامەسام A و B چییە؟ شتێکی ئامت پێ بڵێم کە بۆ هەرەمووی بەکاری بێنی moment of inertia ئەکاتە چی؟ mr². بەڵام ئاگادار بە لێرە کۆفیشنتێکمانێتتر یان یەکە یان یەک لەسەر دو یان دوو لەسەر سێ و هەتا دوایی ئەمە ئەکاتە A over B ینی ئەم A و B کۆپشنتەکەیە بۆ نمونە ئێستا لێرە لەم کوێشنەیە سۆلیت بۆ سفیریە سۆلی سفیر moment of inertiaکەی 2 over 5 mr² لێرە لەسەرەوە ئەیمانەیە لێرە دوومانەیە کاتە ئەیەکە چەندێکە ئەیەکە یەکسانە بە 2 لە خوارەوە بیمانێ لە خوارە 5مانەیە کاتە بیەکە یەکسانە بە 5 ئادی وەرەم ڕقەمان لێرە دابنێرەوە ئەیەکە 2 دەرچوو ئەمە 2 زائیدی 5 ئەکاتە چەند ئەکاتە 2 لەسەر 7 یعنی یەکسەرەکەی بە نەتیجەکە پێویست ناکات دانیشی ئەو ستێپە زۆرانەش بکەیت ئەی ماوەستا ئەگەر ڕینگ بێ چی بکەین ئاکاتە چی بۆ ڕینگ ئەکاتە 1 mr² چونکە لێرە هیچمانی یەکمان ئەتوانی بڵێ 1 over 1 ئەو کاتە چۆ 1 over 1 هەر 1 نەکاتەوە ئەو کاتە ئەیەکەت یەکە و بیەکەشت هەر یەکە. ئەنجام پرسیارە چۆن هاتەوە ئیشەکە زۆر ئاسانە بۆ نمونە ئەگەر وتی find the ratio of translational kinetic energy to total kinetic energy ینی بۆ منە پرسیارەکە تەغییری کرد وتی translational بۆ total بدۆزەرەوە transition هێماکەی چییە؟